شەڤە بوری بالەفرێنشەریان تورکیا ئۆپەراسیۆنەکە ئاسمانی لەسەر بێنگەه و بارەگەهێن پەکەکە لە نزیکی قەرەچۆخ لە ڕۆژەڤای کوردستانی و مەخمور و شنگال و جیای قەرەچۆخ لە هەرێما کوردستانê ئەنجامدا. ژێدەرێن خۆجهیژێ ڕۆژەڤای کوردستانê ژارکرا ڕاگەهاندن و شەڤە بوری نزیکی دەمژمێر دەهێ شەوێ بەدەما ڕۆژەڤای کوردستانê بالەفرێنشەریان تورکیا بارەگەهێن پەکەکە لە نزیکی گوندێ تەقلبەقلیە سەر بێ دێرکا ڕۆژەڤای کوردستانê بە و هەروەها ویستگەها چوارەیە کۆمکردنا بەترۆلێ بۆمبە بەران کرد. وژێ ئالی خۆڤەژی دژە تەرۆرا کوردستانê هورگولیان ئۆپەراسیۆنە ئاسمانیە تورکیا بۆ سەر بنگۆ و بارەگەهێن پەکەکە لە شنگالێ و جیای قەرەچۆخ و مەخمور ئەشکەرە کرد و گوت و بالەفرێنشەریان تورکیا 10 بنگە و بارەگەهێن پەکەکە لە سێ ناوچەیەن جودا بۆمبە بەرانکردن. وەکە دژە تیرۆرا کوردستانێدا زانین لە سینووری قەزا شنگالێ بالەفرێنشەریان تورکیا ژمارەیەک بنگە و بارەگەهێن پەکەکە بۆمبە بەرانکردن و دانجامێدا کوشتی و بریندار کەتن. هەروەها دژە تەرۆرا کوردستانê گوت و لە چیای قەرەچۆخ 6 بارەگەهێن پەکەکە ژالیە بالەفرێنشەریان تورکیا بە هاتنە ئارمانجکردن و دوو بێنگە و بارەگەهێن پەکەکەیان دن لە ناوەخاکە ڕۆژەڤای کوردستانê و دوو بارەگەهێن پەکەکە لە جیای شنگالێ و ناوچەیەن هەفسینووریان شنگالێ بە ڕۆژەڤای کوردستانê را ژێ ئالیە بالەفرێنشەریان تورکیا بە هاتنە ئارمانجکردن. وەکە دژە تەرۆرا کوردستانەدا زانین و دە ئەنجامە ئۆپەراسیۆنە ئاسمانیە تورکیادە کوشتی و بریندارکەتن و زیانên مادی ژی هاتنە تۆمارکردن لێ حتاوەکە نەها ژمارەیە کوشتی و برینداران نەهاتیە زانین. وژێ ئالی خۆڤەژی ژێدەرێن ڕاگەهاندنێن هەرێما کوردستانێدانە زانین و بالەفرێنشەریان تورکیا ژمارەیەک بێنگە و بارەگەهێن پەکەکە لە نزیکی کەمپا مەخمور بۆمبە بەرانکردن لێ ناوە باژارۆکێ مەخمورژی ئاگرێ موشەکان هاتە دیتن. وەکە ژێدەرێن کوردستانیان ڕاگەهاندنێ دەبێژن و بالەفرێنشەریان تورکیا 7 جاران بارەگەهێن پەکەکە لە سینوورێ مەخمور کردنە ئارمانج. وژێ ئالی خۆڤەژی شرۆڤەکارن سیاسی دەبێژن و پەکەکە بەردەوام بەهانەیان بۆ تورکیا دروست دەکەێت تاکو گوند و باژار و ناوچەیەن کوردی لە هەرێما کوردستانê و ڕۆژاڤای کوردستانê بۆمبە بەران بکێ و پەکەکە شەرێخوا بە تورکیارە بۆ ناوە ناوچەیەن کوردی ڤەدوگوهازێ ژە دەماک و پەکەکە هاتیە دامەزراندن و حتاوەکە ئیرۆ یەک بۆز جخاکە باکوورێ کوردستانی ڕزگار نەکردیە و بەتواوایەکیژی شەرێخوا نەبریە ناوە خاکە باکوورێ کوردستانê.